باری کرد بەڵام لە دوای تێکچوونی باری تەندروستی لە نەخۆشخانە گیانی لەدەستدا کە سوکاری و کارمەندی ئاسایش هۆکاری گیان لە دەستدانی کوڕەکەیان دەخەنە ئەستۆی کەمتەرخەمی پزیشکی سەرەکی و ئێشکگر کە لەو کاتەدا لە نەخۆشخانە نەبوونە و لە دوای لێکۆڵینەوە لە هۆکاری و کەمتەرخەمیە دەکەن بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووکی شتەکیدی کردەوە بە زووترین کات لێکۆڵینەوە لەو مەسەلەیە دەکەن و کەسانی کەمتەرخەم سزا دەدەن دوایەوەی کارمەندێکی ئاسایشی کەرکووک باری تەندروستی تێک دەچێت و بەهۆیەوە ڕەوانەی نەخۆشخانەی ئازادی دەکرێت جیان لەدەست دەدات بەوتەی کە سوکاری کارمەندەکەی ئاسایش ئەو کەسەی جیانی لەدەستداوە پێشتر نەخۆشی دڵی هەبوو کاتێکش لە نەخۆشخانە باری تەندروستی خراپ بووە لەلایەن کارمەندانی تەندروستیەوە هیچ کارێکی پێویستی بۆ نەکراوە و بەهۆی کەمتەرخەمی و ئامادەنەبوونی پزیشکی سەرەکی و ئێشکگر جیانی لەدەستداوە بۆیە داوا دەکەن ئەو کەسانە ڕوبەڕووی قانون بکرێنەوە کە کەمتەرخەمیان نواندووە بە مقیم ئەقدەم کراوە تەلەفۆن کراوە نەهاتووە بە دکتۆر تەلەفۆن کراوە دکتۆری خەفەر لە ماڵە خەوتووە نەهاتووە تا ئێستا نەهاتووە تا ئێستا نە دکتۆر نە مقیم ئەقدەم کەسیان ناتووە کوڕەکەی هاتەتە دیاری لێرە دانیشتووە لەبان سەریرەکەی تەنەفەس بووە پیان وتووە دەرزی ئەتراماڵ پێم وایە ئەو دەرزیی بۆ بەکاربێنن تەنە نەفەسە بەڵام ئەو ئاسایشش ئەو کارمەندەی لەگەڵێ هاتووە پیانی وتووە کاکە ئەمە نەخۆشی قەستەرە و شەبەکە و باڵاونی بکراوە نەخۆشی دڵیە بۆ ئاگادار بن ئەوەشی داوە پیان مەعلوماتە لەگەڵ ئەوەیە ئەوتیانە دەرزیەکی ئەتراماڵە ئەتراماڵە شتێکی وایە لەبرێ من پزیشکی نازانم ناوەکەی ئەو دەرزیەی بۆ بەکاربێنن ئەو دەرزیە و توانە لە نەخۆشخانە نییە بە کوڕەکەی ئەڵێن لە بازار بۆی بێنە من ئەو پرسیارە ئەکەم ئەو دەرزیە لە بازار هەیە ئەگەر هەیە کێ بەرپرسیارە ئەو دەرزیە قەدەغەیە لە دەرەوە هەبێ بەڵێ بۆیان کردووە بەڵام کەی کاتێک نەماوە ناچار بوونە دەرزێک بەڵێ کاتێک بۆیان کردە نەماوە داوا ئەکەم داوا لە دکتۆر نەجمەدین ئەکەم شەخسی خۆی با ئاگادار ئەم مەوزوعە بێ خەڵکی کەرکووک گوناحە خەڵکی کەرکووک فەقیرە نازانێ ئەمە تاوانێکە ئێمە لی خۆش نابین بەڕاستی لای خۆشەوە دکتۆر سەباح ئەمین بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک تەئکیدی کردەوە بە زووترین کات لێکۆڵینەوە لە هۆکاری جیانەدەستدانی ئەو کارمەندەی ئاسایش دەکەن و کەسانی کەمتەرخەم سزا دەدەن لە پێناو دووبارە نەبوونەوەی ئەو جۆرە حاڵەتانە وەکوی تەندروستی کەرکووک لە سبەینەوە تەحقیقەکەم لەم مەوزوعایە ئەوەی کە مقەسر بێ بەئەکیدی ئەبێ سزای کەوەباوی خۆی بخوات بۆی ئەم حاڵەتە دووبارە نەبێتەوە و ئەمە کەمتەرخەمیشی تە چی لەلایەن ئەو دکتۆری کە مقیمە چی لەلایەن مقیم ئەقدەمەکە کە خەبەری پێداوە بەڵام مقیم ئەقدەمەکە نەهاتوو بیبینی قسەی لە ناو خەستەخانەیە خەفەرە شەو لەوێ خەوتووە بەڵام خەبەریان پێ نەداوە بینەزانی وەکایە بێت بیبینێ حاڵەتێکی تر مەسەلەن کە ئەو دەرم داوای دەرمانێکیان کردووە ئەو دەرجێی کە داوا کراوە ماوەیەکە لە بەغاوە ئێمە پێمان نەگەیشتووە نەدراوە پێمان بەڵام نەخۆشخانەکان سەلاحیەتی ئەوەیان هەیە هەر دەرمانێک لە بەغا نەبێت لە بازار هەبێت بۆیان هەیە بیکڕن ئەو سەلاحیەتیان هەیە وەکو نەخۆشخانە نەکە وەکو تەندروستیش وەکو فەرمانگەی تەندروستی لە بەیانیەوە تەحقیقی کردم و سزای ئەوانە ئەدەم کە بوونەتە سەبەبی هەر کەمتەرخەمیەکە هەبێت بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک دووپاتی کردەوە لە سبەینەوە دەست دەکەن بە لێکۆڵینەوە لە هۆکاری جیانەدەستدانی ئەو هاوڵاتیە و دڵنیای کە سوکاریان دەکاتەوە کە بە توندی سزای ئەو کەسانە دەدەن کە کەمتەرخەم بوونە هەڵکەور ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک کەرتی گەشتیاری بەیەکێک لە کۆڵەکە گرنگەکانی ژێرخانی ئابووری هەر وڵاتێک دادەنرێت شاری هەولێریش بۆ ساڵی 2014 بە پایتەختی گەشتیاری وڵاتانی عەرەبی دیاریکراو چەندین پرۆژەی گەشتیاری بۆ شارەکە ئەنجامدرا بەڵام هاوڵاتیانی ناوچە گەشتیارەکانی دەوروبەری هەولێر نیگەرانن لەوەی کە پرۆژە گەشتیاریەکان تەنها لەسەر